مۆزەخانەی سەربازیی هەڵەبجەیە، ئەو چەکانەی دوێنێ بۆمباران و کیمیایی شارەکەیان پێدەکرا، ئێستا بە کۆنی و شکاوی لێرەن و هەمووان بۆ سەیرکردنیان سەردانی هەڵەبجە دەکەن. ئێستاش هاتن خۆیان بۆ خۆیان سەیری وێنەکانیان ئەکرد بە حەسرەتەوە بۆمان شیکردنەوە بۆمان ڕوونکردنەوە کە شانزەی سێ چی ڕوویداوە لە هەڵەبجە بۆ ئەوەی بزانن ئەمنەوە ئاشنا بکرێ بەم کارەساتەی کە بەسەر میللەتی کورد هاتووە. ئەمڕۆ بە بۆنەی قوتابخانەوە هاتین، بەڕاستی کارەساتێکی زۆر ناخۆشە کە بینیمان چەنەها کەس خەریکی ئەرکی ماڵەوە بوون و هەروەها ئێمە خزممان هەیە ئەڵێ من نیوەڕۆکەی نانمان خواردووە کە ئەم کارەساتەمان بەسەر هاتووە. بەڵێ پێویستە هەموو کەسێک بێت سەردانی ئەم ناوچەیە بکات و و بزانێت هەڵەبجە چی لەسەر چی بەسەر هاتوو. ئەمە کەشێکی خەمبارانەیە لەگەڵ مامۆستاکانە گەشتێکیان ڕێکخست بۆ مۆنۆمێنتی هەڵەبجە ئەم شتە ناخەشێنانەمان بینی بەڕاستی بەداخ پەژارێکی زۆرەوە مناڵی تیا مردووە هیوا بۆ بەسەر ناکردنەوە مردووی وایە لە ناو سیارەیان مردووی ترەمە شتێکی ناخەژێنە بۆیە پێمان باش بوو ئەمە لە چین و توێژەکان لە هەموو تەمەنەکە بێن سەردانی ئەم شوێنە بکەن چونکە شتێکە پێویستە هەموو کەسێک بیبینێت. دەیان پارچە و کەلوپەلی ساتی کیمیاییبارانەکە و مێژووی شارەکە لێرە هەڵگیراوە. چەندین بەڵگەنامە و بڕیارەکانی بە سزاگەیاندنی بکەرانی کیمیاییبارانەکە لە مۆنۆمێنتەکە هەن کە پێویستە هەموو چین و توێژێک ئاشنا بە ئەو مەرگەساتە لە یادنەکراوە بکرێت. ئەو وەسایق و دیکۆمێنتانەی کە لێرە دانراون بە تایبەتی لەم هۆڵەیە زۆربەی زۆریان ئەو بەڵگانن کە لە دوای ئازادی عێراق و دەستگیرکردنی تاوانباران کۆکراونەتەوە بە تایبەتی ئەو بڕیارانەی کە سەدام و دارودەستەکەی دەریان کردووە ئاماژەی پێکراوە کە کیمیابارانی هەڵەبجە بکرێ و تایبەتیش گەڕەکێک بە ناوی کانی ئاشقان لە ساڵی 1970 کە لەوێ خۆپیشاندان کراوە وەڵامدانەوەی کە بەوە بووە گەڕەکە بە تێنتی بتەقێنەوە، بڕیارەکان کە دەرچووە بە دەستنووس و نهێنیش کراوە بۆی بڵاو نەبێتەوە لە ڕاگەیاندنی خۆیان لەو سەردەمەیە، بۆیە کارەکانیان زۆر بە نهێنی کردووە و دواتر ئەنجامەکەشی ئەوەیە کە لێرە ئەیبینن. هەڵەبجە بەهۆی شانزەی سێی 1988 ەوە وەک دەوترێ کوردی بە دونیا ناساند، بەڵام پاش 35 ساڵ لەو مەرگەساتە هێشتا شارەکە و خەڵکەکەی بەدەست دەیان کێشەی سەرەتایی ژیانەوە دەناڵێنن و ئاوڕی پێویستی ئاوەدانی و بوژانەوەیان بەخۆوە نەدیوە. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.